السلام علیکم و رحمة اللە و برکاته السلام علیکم و رحمة اللە و برکاته خوا لێمان قبوڵ کەی خوا یا اللە ئەم گریانە و لە چییە؟ بەخوا ناشرینە گری نابینی؟ چییە؟ دیسان شەڕتان بۆ لەسەر یاریەکە؟ ئەرە وەڵا ئەرە وەنە وتم خوایە بەرازیل بیباتەوە وتی وەڵای بەرازیل بیباتەوە سێ بە سێ تەڵاق دەیەم. ئەڵێم پێم بڵێ میسی بۆ لە بەرشەلۆنە ڕۆی؟ تۆ سەیری دایکم کە من وا خەریکم تەڵاقت درێمەوە پرسیاری چیم لێ کەن؟ ئەی میسی ئێستا چۆ بۆ کۆ؟ ها؟ دایکی گیان من چوزانم من کوا سەیری یاریەکەم بێ قەزابی. ئەی میسی ڕۆڵە لەگەڵ کێ یاریەکا؟ لەگەڵ بەڕازیل. ئەی ڕۆ ئەی ڕۆ ئەی ڕۆ ئەی ڕۆ خوا ئەرجەنتین بیباتەوە شێ عەبدولقاری گەیلانی نەزرەکەم حەیوانەکەم. نەکەی نەکەی ئەمان نەکەی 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 پارە و پولێ بە دەست منەوە نێشتوە ئەمەنگە نەزرێ کردوە باشە نەزری چیەکەی؟ چۆن لایکەم وە کچەکە و تەڵاقەیرێ. کێ تەڵاقەیرێ؟ ئەم لاچە ئەو بۆ بۆ بە شاتوو. دایکە. من دایکە نیم باوکەم ئەوە دایکەیە ئەوە. ئەگەر لێیە پێم ڕابێرە. پێ ڕانابێرم بەس پێم بڵێ کێ وای لێ کردووی؟ ئەو مێردە ناموبارەکەم. عەبە گزگل. بەڵێ. بە ساقەیە بم ئەها هەمووی خەتای تۆ بوو وتم با نەیەین بەم هەتیوە ئەو دەوڵەمەنگە و خانەیانە باشە هەیە بە قوربانیە بم بۆیە کە هاتمەوە لە ڕێگە بینیم ئەم هەتیوە لەگەڵ کەتەیەکا زەلێ کرد پێغەمبەر بە لەقەبی کوشتایە باشە لەسەر چی لێی یای؟ وەڵا وتی ئەگەر بێت و بەڕازیل بیباتەوە ئەوە سێ دەکەمە دەستەوە. کورە ئیشەڵا ناشی باتەوە و چاوی عەبەش دەرەهێنم باشە هەسە با بڕۆین هەستە. بۆ کوێ؟ حەلم لایە کچم حەل. پیف حلی چی لە لایە دە ڕۆژە بۆری ئاوەکە شکابوو ناتوانی چاکی کەی. ئەوە جیایە و ئەمە جیایە تۆ بڕۆ با بڕۆین دەی. نەکەوی بەسەرما پان و پلیشم کەیتەوە جیقم دەربێنی دەی نەکەوی وەرە وەرە ڕا ناکەم بە قوربانە بەخوا دوای ناتوانم ڕاکەم بە تۆ تۆ پێم بڵێ بۆ کوێ مەبەی بۆ کوێ مەبێ ئەوەم بۆ فندقی پێنج ئەستێرەی ئەوەم بۆ سجن نەگبەت سجن چی لێ سجن چی لێ سجن سێژەمە خواردنی خۆش سێژەمە کەبابی مەحشی من زەختمە تکەی مریشکی لێ نییە ئەو دارە بکەم بە قوڵتا تکەی مریشک جارێ ئەوەی کە ڕقی لە میسیە و قسە بە میسی ئەڵێ ئەبێ لە سجنا دانیشێ بەس نانی وشکی بخوا. ئەی هاوار. ئەی چۆن ئەبێ خۆشێ تەڕیکەی دوایی. قوربانت بم تۆ بەس ئازادم کە لەم لەم کێشەی ڕزگارم کە بە قوربانت بم کاکە چی ئەڵێی بەسەر چاوم. تۆزێ عاقڵ بە باشە توو شەرەف و ناموس و توو حەیسیەتە من پرسیارێکت لێکەم بە ویژدان ڕاست جوابم وەی بەرەوە بەسەر چاو. ئەگەر لەیانێکی ڕاستەوخۆ ئەوەنێ بە کوردی پێڵێن زەڕبە موباشیرە ئێ. نیمار جوانتری لێ ئەیا یا میسی؟ وەڵاهی یەک دەق یاڕەبی خوا یارمەتیم دەی نەیمار گیان زۆر داوای لێبوردن لێ ئەکەم کورە میسی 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 چاکی لێ ئەدا یەکەمە میسی باوکی هەمویانە بەس میسی بە جدی ئەی چۆن ئەها میسی ئەی چۆن ئەوم بۆ بگرە بێنە بە دە قوربان بێنە ماچ بێنە قوربانت بم ئەبە میسی لە کوێ ئەوانی کەل کورە بێنە دارەکەم بەرەوە هەر میسی باوکی هەمویانە تەواو میسی تەواو میسی بڕۆ ئازادی بەڕاستە بڕ بڕ بڕۆ ئازادی با بڕۆین دەعوەتی کەبابی من بە نا نا ئەخە تخوا تخوا تۆ دەعوەتی من بە نا نا مادام ئێستا بە لە قوربانت میسیت بم کەبابی مەحشی دەرەجەیەک دە تو با بڕۆین برسیشمە دە با کورە بڕۆین تۆ دەعوەتی خۆمی مەڕە با دا بڕۆین قوربانت دەی بم بای بای زۆر سپاس بژی میسی زۆر سپاس میسی yes like okay میسی like میسی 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 و بەس. دە مادام وای لێهات گوێ بگرە وەڵای میسی بەس لاعیب نییە تێگەشتی وەڵایی ئەگەر پیاو بوایە لە بەرشلۆنە دەریان ناکرد بژی نەیمار. ڕانەکەی کوڕی ڕانەکە.